پێغەمبەری خوا گەیشت بە من، حوشترەکەم ناڕۆی، ڕێی ناکرد، لەو ناو تاقەتی تیا نەمابوو، دوعای کرد و دایە بان حوشترەکە. فسار سيرا لم يسر مثله، ئەو حوشترە بێتاقە کە خەریک بەجێی بێڵم لەو دەشتە. ئەوەش بەڵگەیە لەسەر ئەوەی کەوا ئینسان ئەگەر تۆ شتێکت هەبوو، حەیوانێک وا خەریکە خۆت و ئەویش لەناوە چیت، ئەگەر تۆ بە دیارەوە بی تۆش ئەمریت ئەویش ئەمرێ، تۆ چێک ئەڵێ هایە بەجێی ئەڵێم و خۆم ئەڕۆم با خۆم ڕزگارم بێ، ئەوە جایزە لە حاڵەتی زەروریە، چونکە خۆت ڕۆحی تۆ ئەولاترە لە ڕۆحی ئەو. ئەفەرمێ ئەم حوشترە کە هیچ تاقەتی نەبوو ڕێ بکا، کە پێغەمبەری خوا دوعای کرد و لێی دا، قەت بە حەیاتی ئەوەنە خێرا نەڕۆیشتووە. قال بعنيه بأوقية، فەرمی بە وەقیەک پێم بفرۆشە ئەی جابر. قال قلت لا، ثم قال بيعيني، پێم بفرۆشە. قال فبعته بأوقية، منیش پێم فرۆش بە وەقیەک. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دوو جار وتی پێم بفرۆشە، پێم بفرۆشە. واستثنيت عليه حملانه إلى أهلي، وتم بەڵام پێغەمبەری خوا علیه الصلاة والسلام بە شەرتێ پێتەفرۆشم تا ئەگەمە ماڵ من لە سواری ئەم حشترە بم، بە سواری حشترەکەم. فلما بلغت أتيته بالجمل، کە گەیشتمە شاری خۆم و شوێنی خۆم حشترەکەم هێنا و دامە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام. فنقدني ثمنه، پارەکەی خۆی پێم دا و منیش پێم فرۆشت. ثم رجعت، گەڕامەوە بۆ ماڵ. فأرسل في أثري، ناردی بە شوێنما، بانگی کرد، چووم بۆ لای پێغەمبەری خوا علیه الصلاة والسلام، فەرمی أتراني ماكستك لآخذ جملك، تۆ وا ئەزانی من یعنی پارێکی کەمم دا پێت بۆی کەوا حوشترەکەت لێ بسەنم و لەو زروفەیە بوو وازانی یعنی استغلال تەکەم؟ خذ جملك ودراهمك فهو لك. یعنی جابر هیچ نەوت، هیچ دڵنیا نەبوو، بەڵام پێغەمبەری خوا علیه الصلاة والسلام وتی نەک یعنی ئەو شتە بێت. چی کرد؟ پارەکەشی دا پێی بۆ خۆی، وتی حوشترەکەش بۆ خۆت، هەردووکی دا پێی بۆ خۆی. یعنی کە من ئەو پارەیە بۆ ئۆقیەک تۆ لەو کاتەیا بوو و من ئۆقێکم دایە حوشترەکەت، وا نەزانی من ئەمەوێ سعرەکەی بشکێنمەوە، بەڵام لەگەڵ ئەوەشا پارەکەش بۆ خۆت و حوشترەکەشت بۆ خۆت. ئێمە زۆر جار سەیرکەم برایان، یعنی سەیری پێغەمبەری خوا و سەحابە و پێشنی چاک بکەین، یعنی شتی گەورە گەورەیان بەخشیوە لە کاتێکا خواردن لە ماڵیان نەبووە. بڕوا بکە ئەوە بە ئیمان ئەکرێ، یعنی ئالی ئیمان ئەیکات. ئێمە زۆر جار بڕوا بکە لە ماڵی خۆمان شتیشمان هەیە، وەزعیشمان باشە، یعنی لەوەی لە خۆمان ڕانەبینین یعنی مەبلەغێ پارە یان شتێک بۆ براکەی خۆمان تەنازولی لێ بکەین. ئەو ئەخلاقانە نەماوە، ناڵێم نەماوە، ئیشەڵا ماوە، بەڵام زۆر زۆر کەم بووە زۆر. یعنی سەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام خۆتان ئەزان تێرسکی خۆی نانی نەخوارد، حشتێک ئەداتە کاک ئەو هاوڕێ هەرمی بۆ خۆی ئەیداتی، حشتر وەکو ساری کەم سەردەم ماوە ئەیداتی. سەیر.